بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم. وشەویسەکام وەشحاڵەنە جە هەورامان نیوز و کۆمەڵێ بەرنامێ تایبەتێ سەر و یانەی خزمەتانە باس کەر و کە بە زەرورم زانان هەریۆ جە ئێمە ئارۆنە ئەگەر چەمەکا قوجنمێ و تەماشەکەرمێ گرد و جیهانینە گرد و دنیێنە هەست کەرمێ بە زیابەی کێشەکە تەلاقی مەشاکیلە فرەکە یانەکە ئەنە نەیاوانەی جەیەکتری یانەکانە بە زەڕورم زانە کە خزمەتانە کۆمەڵە بابەتێەوە باس کەرمێ هەم پێی ئامۆژگاری پێی واڵە خاسەکانمە ئەفرەتە و هەم پێی پیایە چەنی مامەڵە چەنی یەکتری کەرە. ڕاستینە ئێمە پێسە مسلمانی پێسە دینداری مکلفین مە شەرعەنە کە چەنی پەیامەکە و خوای بلمەڕاوە. علەمای فەرماوانشا هەر کەسێوە ئەگەر بە پەیام و خوای چێگە بلۆڕاوە حتمما ئێگەشە بۆ بە بەهەشت یانەکە و ئێگەش بەهەشتە. هەر یۆجە ئێمە گەر مۆبایلەوە بسان طبعا ئێستا مۆبایل نەکی سەو گردیمانە پۆچی مۆبایل کەر و نمونە تەماشەکەرە ئی مۆبایلەکە ملی مسانیش پەناڵ ماچا ماچا 8 ساعتێ دە شەحن 8 ساعتێ وزە سەر و کارەبێ ئینجا دماوانەیە بەکارش بەرە عمر و مۆبایلەکە درێژتر بوو عمر و هاندەکە درێژتر بوو. دەی گردمە بە گۆش و ئی قسەی کەرمێ چکە زانمێ ئینە زەڕێەوە مادان پەنە مادەوە ماچەنی سەرف کردن و پێویستمە بە کاتی فرەتەریا کە بەکارش بارمێ. دەی بێ دەبا پێوە تەماشا کەرمێ خۆیەوە بە عەزەمەت چونکە ئەکەسە ئی مۆبایلشە دروست کردن پێسەش واتن دەی خۆیەوە فرە عەزیم کە ئینسانش خەلق کردن پی جوانی و جەماڵیە فەرماوە ئینسان ئەپی شێوازە ژیان بەکاربارە یانەتە نەپی شێوازە بە چەنی وڵپی شێوازە بە چەنی خواڵپی شێوازە چەنی هەمساڵ پێش یانی پێگرچی و ئێمە هەرچ کەس و بەرنامە خۆی بلۆڕاوە ئێگەشە بەهشتا ژیان و ئێگەش بەهشتا. ئێمە بەڕاستی پێی کەم بێوی عەدەد و تەلاق و ژمارە و تەلاقی فرەیە و تێکشەی یانەکە خانەواکە ئێ پێ پێویستمان پانن کە پێوە هەماهەنگی کەرمێ تا بزانمێ گرفتەکە ما چشن چارەسەرشا کەرمێ. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ڕۆژ کردن پیاکە فەرماوانش كلكم راع وكلكم مسؤول عن رعيته هەر یو جەشمە مەسئولە وەرپرسە دەسەڵاتدارە یاگێ وەشنەوە و مەسئولیەتش هەن ئەچا خاڵێنە بەرپرسە پرسیارش بۆ نەکردو قیامەتن گر پیەوە قیامەتش قیامەتەنە پرسیارش بۆ نەکردو یانەکەڵ چەنین ڕاستینە یانە پێکهاتێوەن جە کێ پێکمێ ژەن و مێردێوە جایچان ئاوتاتێوە چاینە چەنی ینی چکە ئیسلامە نە واجبە ئاوتاتێش وەی کریانە کات وەشانە باسش کردمێ. کۆمەڵێ زارۆڵێ مەسەلەن ئەنەچە کە زارۆڵێشان یانە ئی دووە کەسە وەشا پێوە پەیوەندیش ئایا چەینە چێشکەرە چەنی ژیان بەراسەر. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم بعضی ژەنەکە زاڵڵشا بیان بعضیشان نەبیان شاها چەنی مامەڵەش چەنی کردین. مامەڵە و پێغەمبەر خوای صلی الله علیه و آله وسلم فرە مهمە گرنگە ژیان و ئێمە خۆشەویستەکەم گەرەکمە سەرەتا و ئی بەرنامەیە چانۆ دەستپەنەکەر و پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم وەشەویستی ژیانە نەچەنی بێن با بلمە خزمەتش ئارۆ کاتەکەمە خزمەت و وەشەویستی نەبەرمێ ڕاوە لعل محبەت و ڕەحمەت و خوای مجیۆ ملمارە و گردما پێوە سوود وەرگەرمەجە صلوات ما پێ پێغەمبەر و خوای صلی الله علیه و آله وسلم بەدڵ بەدڵ نەک بە زوان وەشەویستی ئای دڵتەنە بۆ صلواتی سەر و دیواریش دە اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. وەشەویسک بزانمێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم یان چەنی بیەن چەنی هەمسەرەکەش. یەکەم جار ڕۆم ئینا جە پیایەکە بەڵام پیایەکێ باوەنم تووڕێ نەبا ئیشەڵا سەرۆ ژنەکەزمێ وتەرۆ ئایشەزمۆنە ژیرە شاکەر و پێی تا خەمتانەوە مەمە سەر و پیایەکە پێغەمبەر گیان بزانمە چێشش کردن ئێمە پاش پا شکڵە بیمێ پا. پا کەیفیەتە بێمێ کە پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم بێن. یۆ جەر ڕوایەتەکە کە هەس کەرو یعنی گەورەی وەشەویسی مە محمد المصطفى علیه الصلاة والسلام پێما بەروزۆ فەرماوە طبیعەت و پێغەمبەریانی صلی الله علیه و آله وسلم ئانە بێ کە بە دەسێ مبارەکێ وێش بەعزە جارێ تیکە کەرێ دەم و خێزانەکەش. پیاوە شەویسەک ئینە فرە خاڵێک گرنگەنە مهمەنە ژیان و ئێمەنە زەڕوریەنە یعنی بزاندی ئی فەرمایشتە چێش فەرماوە. پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم تەشریفش لوا پێلا سعدی کوڕی ئەبی وەقاصی کاتێک کە یانە نەبێ کەوتە بێ لوا پێلاش فەرماواش نەوەش بێ سعد فەرماواش وإنك لن تنفق نفقة إلا أجرت عليها بەخوا ئەی سعد یەک چێو نییە بەخشیش ڕاخوایە ئیلا ئەجر سەر وەرگێری ئیلا مەئجورە نی حتى اللقمة حتا وەکو تیکێوە گولانە ترفعها إلى في امرأتك کە بەرزش کردیۆ پێی لا دەم و ژەنەکێڵ ئی فەرمایشتە ئانشە چەنە وەرگیریۆ یەعنی تیکەکەی بەرز کەرۆ پێی دەم و هاوسەرەکە چن شیرینە ئەگەر یانێ وەنە ژن و مێردێ وەنیشتێ بارە ئیسە لای ئێمە ڕەنگە بەعزە پیاو وا چوو کاکە عەیبە جە شەهامەت و پیاوی کەم بۆ نا کەم مەبوو پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم جێگردی ما پیاتر بێن ئابزانە چەنی ئی صفەتە گەورەیە جێبەجێ کەرۆ تیکەکەی کەرۆ دەم و خێزانەکەیش فەرماوە ئینە کە بەرزش کەریۆ ئی تیکە ئەم مدە ئەپێسە هەتا تێکەی بەرز کەریۆ تا نزیک و دەم و خێزان یا مەش دەست و خێزانی تو تیکێ وەش پێ وەش کەری احترامیان پێ پێ ئی وەرانوەرێتە بەکارژمار ئەجر سەروەرگێری ئی لقمە کە بەرزش کەر ئی تیکە کە بەرزش کەر ئەجر سەروەرگێری لا خۆ بە گەورە پێڵ من ویسریو ئی فەرمایشتێ دەلیلە پێ ئەنێ ژەن و پیا هەردوو پێوە جار و بار لوقمەیەوە تیکێوە کەرە دەش دەس و هاوسەرەکەی بەعزە واڵێوە هەنێ پەنەش عەیبە ئەگەر سایەوە چێوە مەسەن لتەکەرو بە احترامەوە یا پرتەقاڵەوە لتشکەرو بە احترامەوە زوش وەرەدەم و هاوسەرەک ئینشە بەلاوە قورسە نا ها پێغەمبەر گیان صلی الله علیه و آله ارشاد و ئێمەک ئینە سڕێوە وەشەویسی چەنە وەشەویسی یانە کاتێک کە دروست کردو دارێ بن شانە نریو پرن چ دار وەشەویسی ئەگەر ئاوی شادا ئیدارە گەشە کرد بەڵام ئەگەر ئەمە ئەو پەرەمیزەش داوەنە ئەو پەرەمێزەش داوەنە وردە وردە سۆسناشا دارەکەی گەشە مەکەرو ئاویشا نا گەشە مەکەرو مردۆ پێویستش پایە نە ئی دووە کەسە پێوە بەعزێ مولاتەفاتێ و هەرمانە جوانێ وردە یانی نە ئەتەکیەتش ماچە زوان و هامچەرخینەوە ئەسمێ پەرە ماچە ئەتەکیەت ئینسانی موسڵمان صفتش چەنینە پێغەمبەریانی صلى الله عليه وآله وسلم فرماوانش المؤمنة المؤمن كالشامة بين الناس مسلمان ئیماندار پێسە خاڵێوە نەها دەموچەمی چەرم و خاڵێوە بۆ چەنی ئینسان دایمە کە تەماشکەر تەماشۆ خاڵەکێ کەرەوە فەرماوە ئەپا شێوازە مسلمان بەرگن و بەر دلێ خەڵکینە یۆجە بەرکەوتەکەش ئی صفەتە جوانێ نێ پێویستش پی صفەتە جوانە هەن پێویستش پانەیە هەن کە فرە هێمن بۆ فرە ئارام بۆ ئەتەکیەت و ئیسلامی دلشان جێبەجێ کریا. پێویستش پایەنە ئەتەکیەت و ئیسلامیش وەشەن تطبیق کردە بۆ جێبەجێ کردە بۆ. دە ئینەیۆن جای ئەتەکیەتەکە ئیسلامی ئەخلاق و بەرزی ئیسلامین کە نانەکەی ماری کەریش دەم و تیکەکەی ماری کەری دەم و خێزانت و یان خێزانە پاشێوازە تیەکەی کەرۆ دەم و تۆ. دووەم دانە پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم تەشریفی مبارەکش ئەتەکیەتش چەنین بێن ئەخلاقش چەنی بێن چەنی هەمسەرەکەش بابل بێ خزمەت و فەرمایشتێوە کە ئاما عائشە ڕەزا ڕەحمەت و خوا جۆ نەبوو و لەعنەت و خوا چا کەسا بوو کە قینیشە جا عائشەی من بزانمە چەنی باس کەرەوە یانی عائشە پێما گێڵنەوە فەرما بزانم ئەخلاقش چەند بەرز بێن ئی پێغەمبەرە عەزیمە فەرماوە من تەبعەن زەمان و جاهلیەتی نە ئافرەتە ئەگەر کەوتێ بۆ مانگانە وەشۆ کەوتێ بۆ سەر ونێ بە هیچ شێوازێ پیا نزیکش نەکەوتم ناوم دەسێکش نەواردن بە قێزەونش ئەزانێنێ بەڵام بزانە ئی پێغەمبەرە وەشویستە چێشما فێر کرد ئاما عایشە گەڵمەوە فەرماوە من ئاوی وەرێ ناوە کاتێک کە مانگانە بێنە سەرونێەوە بێنە ئاوی وەرێ ناوە کە ئاوەکەی وەرێ ناوە نیە نارە ئاچێوە چەنەش وەرێ ناوە جامۆڵکە بێ هەرچی بێ. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ورش گێرێ دەمم نیا بێ کۆگە دەم نیە ئایاگێ ئاوە کێ وەر بزانە ئی ئی ئەتەکێتە بەرزەیە بزانە ئی جەماڵەیە جە پێغەمبەر خوانە صلی اللە علیه و آله وسلم گەرەشە بە ئێمە واچۆ کاکە ئافرەتە ئەگەر مانگانە بیە پیسە نییە نە نا لایە تەریش بزانە چن مڕاعاتش کەرو ئافرەتە کاتێک کە ئینا مانگانە وەشەنە پێویستش بە مڕاعاتی فرە فرە هەن بزانە پێغەمبەر خوای صلی الله علیه و آله وسلم چەنی مڕاعاتش کەرو. فەرماوە، أتعرق العرق وأنا حائض ثم أناوله النبي صلى الله عليه وآله وسلم فيضع فاه على موضع في. فەرماوە، پارچە گۆشتێ ئەگەر نریێرێ کوچێ وەشەنە وەرێنە دێنەر دەست و پێغەمبەر خوایە صلی الله عليه وآله وسلم ڕێک دەم نییە ئایاگێ کە من چەنەم وار دەبێ ئایج ئەچایەگێنێ وەرێن. ئەینە ئەی فەرمایشتە و پێغەمبەر گیانی صلی الله عليه وآله وسلم کە ملی خزمەتش بەڕاستی یاوینە چەنی ئینسانی موسوڵمان پێویستش پایان نە وەشەویستی پێی هاوسەرەکەیش بەر بڕۆ بەعزە پیاوما هەن ئەجش پیایەتی ناچانە بێ و قێڕنۆ ئەمرێ کەرۆنە وەشت و ڕەکەرۆ نا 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 واسانێ بارە ئاماویانە واتە سڵام و عەلەیکم سڵام و عەلەیکم هەر ئەنە هەورامانی وێ ما سڵامە لێک بەڵام پاسە خاستەرا سەلامون عەلەیکم واچ فرە و کاتی ماچمێ سڵام سڵام بە تەنها ڕەنگە فرە خاس نەبوو سەلام عەلەیکم کەلیمەوە مسلمانانە ئینسان بە کارشبار و فرە بە کارشبار فەرمۆ ئی کەلیمە واچۆ یعنی ڕەحمەت و خوای ئارامی خوا سڵام و خوای مجی و ملتارە عەلەیکم یعنی مجی و ملتارە پێ وەراوەرەکە ئینێ ماچی فەرماو ئەگەر ئینەیە واچۆ خوا جە گرد و گوناهەکاش وەژ. ئەگەر ژەنەکێ جوان جوابش بۆوە بە ڕۆی گەشێ ها بە قورعان ژەنێچانێ هەنە حەر مەزانۆ چەنی جواب بۆوە ئەجۆ دایمە دۆش مجیان بەسە وەی ماماس بە ڕۆێ جوانە واچۆ وعلیکم السلام خوا جە گوناه و گرد و ژەنەکێ جوەش بۆ اللە اکبر چی ئیسلامە عەظیمەیە وەخشەویسەکەم ئینێ کە عەرزم کردی دێ کۆمەڵێ فەرمایشت هێنێ کە پەنەما ماچە پێغەمبەر و خوای صلی اللە علیه و آله وسلم چەنی وەشەویست بیەن یانە وەشن چەنی هەڵسوکەوتش کردن چەنی تەعاملش کردن داوا منە جزاکت و پاک و پەروەردگاری ڕەحمەت و بەزەیی مجەملویانە کامارە خوایە داوا وەنە کەرمێ کەرەما بە قدوێوە جوان یانە کامە مەرز نەرە سەر و خواناسی و تاعەت و عەبدایەتی آمین آمین والحمد لله رب العالمین خوا تا چەنی والسلام علیکم ورحمة اللە.